ئەپێ موسا پێنوسا ئازاد و دەنگێ کوردان ئاپێ موسا پێنوسی ئازاد و دەنگی کوردان ناوێ وی موسا ئەنتێرە لێ هەرکەس ژێرە دبێژە ئاپێ موسا نامە و موسا ئەنتەرە بەڵام هەموو کەس پێی دەڵێت مامە موسا ئەو لە ساڵا 1920 لە گوندێ زیڤینگێش دایک بووە ئەو لە ساڵی 1920 لە گوندی زڤینگ لە دایک بووە ئەو nivîskar ڕۆژنامەڤان و ڕووناکبیرێکی پڕ مزنێ کوردێ ئەو نووسەر ڕۆژنامە نووس و ڕووناکبیرێکی زۆر گەورەی کووردە ئاپێ موسا هەموو ژیانە خۆش بۆ پاراستنە زمانی کوردی خار کرد مامە موسا هەموو ژیانی خۆی بۆ پاراستنی زمانی کوردی تەرخان کرد وی فەرهەنگا یەکەما کوردی دی demên دیژواردا ئامادە کرد ئەو فەرهەنگی یەکەمی کوردی لە ساتە سەختەکاندا ئامادە کرد ji ber xebatên xwe yên çandî wî gelek salan dîgirtî gihêde derba kir bexûyî xebata keltûriyekanîyewe ew çendîn sal li zîndan mabûwewe ew herdem birûkinî zîrekî ew henekên xwe het neskirîn ew hemîşe ber rûxoşî jîrî û nûktekanî de nasira wî her tim dîgot ku pênûs jî şûr bihêztir e ew hemîşe dayik û dike pênûs li şimşêr behêztir e ئەپێ موسا دەفوەست ku zarokên Kurd bi zimanê dayikê hîn bibin مامە موسا دەیویست کە منداڵانی Kurd بە زمانی دایک فێر ببن ئەو ji بۆ خۆرت و keçên Kurd بوو مینە مامۆستا و rêberekî şîrîn ئەو بۆ کوڕ و کچانی Kurd بوو بە مامۆستا و rêberekî şîrîn میکسابین دی بیست ئەیلۆنا ساڵە 1992 li vaxarê amedê hat kuştin مەخابن لە بیستی ئەیلولی ساڵی 1992 لە شاری ئامەد تیرۆر کرا هەرچەندە و هات شەهید کرنجی پێنوس و میراتیە وی کەتنێ سەکنی هەرچەندە و شەهیدیش کرا پێنوس و میراتەکەی هیچ نەوەستا ئیرۆ بە هەزاران مرۆڤ فرفورکێن وی دگوینن و ڕێیا ویردی شۆبینن ئەمڕۆ بە هەزاران کەس کتێبەکانی دەخوێنەوە و ڕێگەکەی دەگرنە بەر ئەپێ موسا دیرۆکا کوردان دەبوو سمبولا بەرخوەدان و زانستێ مامە موسا لە مێژووی کووردا بوو بە سیمبولی بەرخوەدان و زانست کە دوو خەباتەوی دەهەردەم دەدلێ گەلێک کورد دەزیندی بمینە ماندوو بوون و خەباتی ئەو دەبێتە هەمیشە لە دڵی گەلی کووردا زیندوو بمینێ